لە چوارچێوەی هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژبەژنان لە قیسەی ڕێکخراوی خوشکانی کۆمەڵ ئیسلامی کوردستان، سیمینارێکی بە ئامانجی کەمکردنەوەی بەربەستەکانی بەردەم ئافرەتان ساس کرد تا لە ڕێگەیەوە ئافرەتان بتوان لە ژیانی خۆیان ڕۆڵ ببینن. وەکو لە قیسەی ڕێکخراوی خوشکانی ئیسلامی کە لە ماوەی ڕابردوو و لە ئێستاشدا هەوڵمانداوە بۆ کەمکردنەوەی توندوتیژی دژ بە ئافرەتان بۆی لە هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ئافرەتان بە پێویستمانزانی هەڵبسین بە ئامادەکردنی سیمینارێک بەناونیشانی بەربەستەکانی بەردەم ئافرەتان بوو لە هەرێمی کوردستاندا بۆ مامۆستای خۆشەویست مامۆستای کوردستان ڕەسوول سازمان کرد. لەم سیمینارە ئامانجمان ئەوە بوو کەمکردنەوەی بەربەستەکانی کە لە ڕووی ئابووری سیاسی کۆمەڵایەتی ئافرەتی بەربەستەکی هەیە بۆ ئەوەی بتوانی بێتە دەرەوە لە ماڵ یاخۆت ئەو بەربەستانە چیە لە بەردەم ئافرەتکەوە نەیتوانی و خۆی پێبگەینی خۆی ڕۆشنبیر بکە. ساڵاکوانێکی ئافرەتانیش دەڵێت ڕێکخراوەکانی بواری ئافرەتان لەم ماوەیە زۆرترین سیمینار بۆ ئافرەتان ساز دەکەن بۆ ئەوەی لە ڕێگەی و سیمینارانەوە سەرجەمی ئەو پێناسانەی بە هەڵە لێکدانەوەیان بۆ کراوە ڕاستی بکەنەوە. ڕێکخراوەکان هەر هەموان سپانێڵە گێڕن و کۆڕە گێڕن و تر هەموو ئەیانەوێ پەیامێک بۆ ژنان باز بکەن کە بڵێت تۆ مافت هەیە، تۆش بەشەری، تۆش یانی مافی ژیانت هەیە، مافی سەربەخۆیت هەیە، هیچ جیاوازیەکت نییە لەگەڵ پیاوانە، بەڵام بەداخەوە زیانی پێناسەکان لێرەیە زۆر جار عکسە بێتەوە، زۆر جار وای لێدێ ژنان وا بیرەکەنەوە کە پیاوان زوڵمیان لێکردونەوە دەبنە دوژمنی پیاوان. ئەمانەوێ ئەم پێناسانە ڕاز بکەینەوە، نابی ئێمە ینی بژە ئێمە ژنان دژمنی پیاوان نین و پیاوان هاوکاری ئێمەن و ئێمەش هاوکاری ئەوانین، ئەوان جلوبەرگن بۆ ئێمە، ئێمە جلوبەرگن بۆ ئەوان. ڕێکخراوی خوشکانی کۆمەڵ ئیسلامی کوردستان لە ساتی دەست بەکاربوونی تاوەکو ئێستا توانیوێتی زۆرترین خزمەت بە ئافرەتان بگەیەنێت و لە هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژبەژنانیش ڕۆڵێکی بەرچاوی لە هۆشیارکردنەوەی ژنان هەیە و دەیانەوێت ئەو پێناسە و دەستەواژە هەڵانەی لە ماوەی ڕابردوو خوێندنەوەیان بۆ کراوە لە ڕێگەی سیمینار و وەرکشۆپی تایبەتەوە ڕاستیان بکاتەوە. زریان سدیق، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.